هەرچەند ساحێب خانی بوێ با ئەو ئاوە لە ناو سەربانی بیت ڕۆژەک تێ دەکا هەیە دوو ڕۆژ هەیە یەک هەفتە بە ساڵ ئاوی لەسەر ڕاوەستی ئەمە کێشەمان نیە ئەوە نابی بە هەموو کەسەکی ئەو ئیشە بکرێتن زۆر نەفەرێ مەسەلەن ئیشەکەی دەکات ئیشەکەی بە جوانی ناکا دەی بزان ئیشەکەی بە چێ دەکەی دەی بگەڕێی وەستا بچێت سەر ئیشەکەی مەسەلەن پۆستێک دەکەین ئێمە لە تیکتۆکی کابر دێت تەماشای پۆستەکانمان دەکات بزانین ئێمە سەربانەکەی تێست دەکەین هەموو کەسەک لێ بێم لە دەوی لە ئیشەکەی کە تێست ناکەی. باش چەند سەعات ئەو ئاوە لەسەر ئەو سەقفەی دەمینێتەوە لەوەی بزانن تەئکید ببنەوە کە ئاوی نادات؟ هەرچەند ساحێب خانی بوێ با ئەو ئاوە لەناو سەربانی بیتن ساحێب خانوو هەیە ڕۆژەک تێ دەکا هەیە دوو ڕۆژ هەیە یەک هەفتە لەبۆ دڵنیایی خۆی هەرچەندەک لەسەری بی ئەمە کێشەمان نیە چونکە مەوادەکە تایبەت بە هی سەربانێ بە ساڵ ئاوی لەسەر ڕاوەستی ئەمە کێشەمان نیە زەمانی دەدەین زەمانەکەی لەسەر ستڵی 25 ساڵە باشە ئەمە زەمانی 10 ساڵی دەدەینە ساحێب خانوو ئیش لەبەر چێ بکەین مەسەلەن ئیش لەبەر چێش بکەین کابرا هەتا 10 ساڵی تەلەفۆنمان لە بۆ بکاتن لەسەر حیسابی خۆمان لە بۆی چا دەکەینەوە ساحێب خانی عەقیبە هیچ شتەکی دانیە هەمووی لەسەر مەیە هەتا 10 ساڵی ئەو سەربانەی دەبتە موڵکی مە. موڵکی بووە. بەرێ موڵکی مەیە و سەربانەی و ساحێب خانی. وەستا چەندی تێ دەچیتن ئەگەر کەسێک بیەوێ سەقفی خانووەکەی ئەوا بڵێن ڕووپۆش بکاتن بۆ موڵکی؟ سەربان سەربان لەگە سەربانی دەگۆر مەسەلەن زۆری و کەمی پیسی و خاوێنی سەربانەکەی یانی ئەگەر سەربانەکە زۆر زۆر خاوێن بی دوو ڕۆژی دەوێتن خانووی 100 مەتری ئەگەر 100 مەتر چەند زیاتر بی ڕۆژەکان زیاتری دەوێتن. باشە خەرک هەبووە ئیشتان لۆی کردبی تەلەفۆنی کردبی گلەیی کردبی دووبارە لۆی چووبنەوە یان چیڕۆکێکی سەرنج ڕاکێش لەو چەند ساڵەی کە گۆ ئیشەتان کردیە چ بۆ بەسەرتان هاتیە؟ مەسەلەن ئیشمان لە بۆ هەر کابرایەکی کردبی جارێ مەسەلەن سەربانەکەش ئاوی نەدایە تەلەفۆنی کردە گۆیتی وەستا وەرە سەربانەکەم ئاوی دایە ڕتوبەت هاتە ژۆرێ خەتای سەربانەکەی نەبووە زۆر جار خەتای خانیەکەی دی بووە ئاو لێ دەرچووتە ژۆرێ ئەو شتانەمان زۆر توش دەبیتنەوە.